لەیەکێک لە یاریەکانی هەفتەی 21 خولی نایابی کوردستان هەندرێن پێشوازی لە پیشەسازی هاوشاری کرد. یاریەکە بە هەستیاری لە نێوان هەردوویانە دەستی پێکرد. لە تەواوی نیوە یەکەم تەنها یەک دەرفەتی گۆڵ هەبوو، ئەویش بۆ بیلا نەعنوسی سووری بوو، نەیتوانی بیکات بە گۆڵ و نیوە یەکەم بە ئەنجامێکی سپی کۆتایی هات. لا نیوەی دۆم پێچەوانەی نیوە یەکەم ڕێژەی هێرشەکان بەرز بوویەوە، هەردوو تیپ ئامانجیان گەیشتن بوو بە گۆڵ. لە خولەکی شەست یاریزانی سووری محەممەد عیسا بێدەنگی شکاند و هەندرێنی خاوەن ماڵی بە گۆڵ یەکەم لە یاریەکە پێشخست. هەردوو تیپ دەرفەتی گۆڵی زیاتریان لە پێش بوو، وەک پێویست سوودیان لێوەرنەگرتن. هەر بۆ یاریەکە بە تاکە گۆڵێکی بێوەڵام لە بەرژەوەندی هەندرێن کۆتایی هات. براستی دەست بە گەمەکی گەلکی زەحمەت بوو. الحمدلله سێ خاڵ گەلێکی مهم بوون. أمو فريقا صناعة نفسها نقاط بون فمن سر عرض خود لزن براستي فوز جمر لازم بو والحمد لله فوز قلكي مهم بو وسباس بو حمل لعيبه كسي تقصير نك ألف الحمد لله يا رب. باش جاري ما كر بس نظامك بدل يمن ابو قناغي دوم همو ياري كان زحمه خال بزحمه بدزديتن ان شاء الله وكو ستافي راينران وكو يعني ورشي بشسازي اما کار بۆ دەکەنکەوە لە یاریەکانی داهاتوو خاڵ بەدەست بێنن بۆی ئەمساڵ لە خولی نایب کوردستان ببینێتەوە وەکو یەکەم ساڵێتی لە خولی نایب. بەم سەرکەوتنە هەندرێن بە 26 خاڵ لە ناوەڕاستی ڕیزبەندە و پیشەسازیش بە 23 خاڵەکەی لە خانەی 12ی ڕیزبەندیە. حوسێن محەممەد، کەناڵی پێم، هەولێر.